زۆر بەخێبێن سەر چاوان دیارە ئەم ساڵ دومین فیستیڤاڵی کەلتوری بنکەی کەلەپوری قەسرۆکەیە بە هاوکاری سەنتەری ڕۆشنبیری شەقڵاوە بە حکمەوەی زەناوی شنەسەری سەنتەری ڕۆشنبیریمە زۆر دڵخۆشین ئەمڕۆ دەبینین لێرە هەمووان پێکەوە کۆبووینەوە بەشدارین لەم فیستیڤاڵە. من پێ خۆشحاڵ بووم ئەمڕۆ لە فیستیڤاڵی کەلەپوری بنکەی کەلەپوری قەسرۆکێ سپاسی مەڵبەندی ڕۆشنبیری شەقڵاوەیشەکەم بۆ ئەو ڕێزلێنانە بەڕاستی جێشانازیە من زۆر سپاسیان دەکەم. جوێکی زۆر جوان بوو، دانیشتێکی زۆر جوان بوو، چەندین هونەرمەند و ڕۆشنبیرم بینی کە هاتوو بوون ئامادە بوون. هیوادارم ئەو بەردەوام ببی. من ئامادەم بۆ هاوکاری هەر چالاکیەکی هونەری ڕۆشنبیری لەم دەبێت. سەرەتا بە خێراتنی ئێوە بە خێراتنی کەناڵێک هەتا دەکەم و بە خێراتنی ئەو میوانە جوانانە دەکەم بۆ فیستیڤاڵە. پێم خۆشە لەوە فیستیڤاڵە هەموو کەسێک دلی کوردی لەبەر بکا و پێم خۆش بەو شێوازە بێتە ئێرە.
ئەمڕۆ خۆشحاڵم کەوا لە فیستیڤالی گوندی قەسرۆکە ئامادەبووینەوە بەڕاستی کردنەوەی ئەو فیستیڤالانە خۆی لە خۆیدا شتێکی زۆر پیرۆزە بەڕاستی هاتنی ئێمە ئەوڕۆ بۆ ئەم فیستیڤالە ئێمەی بردە خەیالێکی کۆن کە دەبینین ئەو کەلوپەلانە کە ئێستا لێرەنا کەلوپەلی کوردەوارینە بەڕاستی کە چاومە پێکرد بەڕاستی دلمان پێخۆش بوو هیوادارە بکردنەوەی ئەو فیستیڤالە سارانە بەردەوام بێت. ڕاستیدا لەو هۆی کللتوریە جێگای خۆشحاڵیە کە ئێمە هەموو چین و توێژەکان بەشداری بکەین و بەتابەتی من خەڵکی باڵەکایەتیمەوە حەزم لێ بوو لە هەم چین و ئەو کللتورە بەش